گەورەیەک بۆ کەس نەبێ سێبەری، خۆم بۆ بگێڕم لە دەوری سەری؟ بە وشکی بۆچی ببم بە مەیتەری؟ وەختێ دەرکەوێ هەستم لە بەری. هەر بۆ خۆی دایم هەوڵی ژیان بێ، یاخوا ئەو گەورە بەشی نەمان بێ. گەورەیەک چاوی لە فەقیر نەبێ، دەربەستی ژیانی جوان و پیر نەبێ، کەس لە پولێکی دەستی گیر نەبێ، جەرگی بۆ میللەت وێنەی قیر نەبێ، ممل بە ماڵ و دوژمن بە گیان بێ، یاخوا ئەو گەورە بەشی نەمان بێ. گەورەیەک دایم خەمخوارت نەبێ، مەرهەمی ئێش و ئازارت نەبێ، جێگای تەنگانە و هاوارت نەبێ، حەکیمی جەستەی بیمارت نەبێ، ئەگەر خاوەنی خاکی ئێران بێ، یاخوا ئەو گەورە بەشی نەمان بێ. گەورەیەک چاکتر لە باب نەبێ بۆت، ڕزگارت نەکات لە بەند و لە کۆت، جارێ نەپرسێ هاوار و ڕۆڕۆت، کەڵکێکی نەبێ بۆ منداڵ و خۆت، ڕەنجی هەر بۆ خۆی بۆ بەرگ و نان بێ، یاخوا ئەو گەورە بەشی نەمان بێ. گەورەیەک وەک خۆی نەڕوانێتە من، خۆی پڵاوخۆر بێ و من نانی هەرزن، سەرباقی ئەوەش تاڵان و کوشتن، ڕیشەی سەربەستیم دەربێنێ لە بن، هەر خۆی قەڵەو کا و شان و مل پان بێ، یاخوا ئەو گەورە بەشی نەمان بێ. گەورەیەک سەرم بەردەبازی بێ، جەرگم نێچیری چنگی بازی بێ، بە سەرما تانجی دەرگای نازی بێ، نەشبینم جارێ دڵنەوازی بێ، ڕەفتاری باشی ئێش و سوتان بێ، یاخوا ئەو گەورە بەشی نەمان بێ. گەورەیەک ژینی بە خوێن مژین بێ، زیادە نانی خۆی بە نان بڕین بێ، هێندە بێ ڕەحم و ویژدان و دین بێ، عالەم لە جەوری دڵ پڕ برین بێ، ڕۆژ بە ڕۆژ باری دەردی گران بێ، یاخوا ئەو گەورە بەشی نەمان بێ. گەورەیەک نیوەی لە ڕەنجی ساڵت، بستێنێ لە دەست خۆت و منداڵت، هێشتا بەزەیی نەیە بە حاڵت، بە دار و بە شەق بشکێنێ باڵت، چاوی لە دەس شوان سەپان بێ، یاخوا ئەو گەورە بەشی نەمان بێ. گەورەیەک ساتێ لە ژێر دەستی ئەو ئارامم نەبێ بێ خۆراک و خەو پاسەوانی بم بە ڕۆژ و بە شەو جوێن و شەقیش بێ بەراتەکەی ئەو ئەگەر شۆرەتی وەک سلێمان بێ یاخوا ئەو گەورە بەشی نەمان بێ گەورەیەک ئێش و نۆشێکی نەبێ ڕوویەکی خۆش و گەشێکی نەبێ بۆ حاڵی بچووک هۆشێکی نەبێ دڵێکی گەرم و جۆشێکی نەبێ گەر ئەسکەندەری شاهی جیهان بێ یاخوا ئەو گەورە بەشی نەمان بێ. گەورەیەک لەلای مناڵەکەی بم خۆڵ ڕێژی حەوش و ناو ماڵەکەی بم پێشمەرگەی خۆی و هی خاڵەکەی بم بێ بەش لە نان و چاتاڵەکەی بم ئەگەر ڕۆستەمی مازەندەران بێ یاخوا ئەو گەورە بەشی نەمان بێ.